ئەمە کارگەی شوشتنەوەی خوریە. بەڵام لە ساڵی 1990ەوە لە کار کەوتووە و لە ئێستاشدا ئامێرەکانی دیار نەماون. ئێرە کارگەی شوشتنەوەی خوریە لە شارۆچکەی تەقتەق. لە چەند ساڵی ڕابردوودا ئەم کارگەیە سوودێکی زۆر باشی بە ئاژەڵدارانی سنوورەکە گەیاندووە. بەڵام لە ئێستادا نەک کارگەکە لە کارکەوتووە، بەڵکو سەرجەمە و ئامێرانی کە لە نێو کارگەدان هیچی دیار نەماوە. کارگەکە لەلایەن ڕێکخراوی لیبەرتی فەڕەنسیەوە لە ساڵی 1996ەوە دامەزراوە و لەلایەن بەڕێوەبەرایەتی پیشەسازی سلێمانیەوە سەرپەرشتی کراوە و دوو ساڵ کاری کردووە. ئەم کارگەیە تەنانەت لە کاتی دروستکردنی پێم وایە ئەوەی ئەگەل یادمدا بێزیاتر لە 70 بۆ 80 تەن خوری لەلایەن منەظەمەکەەوە دابین کرابوو. ئێمە کاری ئەم کارگەیە تەنها شوشتنەوەی خوریەکە بوو، شوشتنەوەی و شیکردنەوەی و لە قالبدانی و ئامادەکردنی بۆ شوێنی تر یان بۆ فرۆشتن. کارگەی دۆشاوی تەماتە لە کۆیە، یەکێکی ترە لە کارگە لە کارکەوتوەکانی سنوورەکە. ئەم کارگەیە دروستکراوی پیشەسازی سەربازی عێراقە و لە ساڵی 1996 هێنراوە بۆ شاری کۆیە و بۆ ماوەی دوو ساڵ کاری کردووە. ئەم کارگەیە کارگەی دۆشاوی ئاوی تەماتەیە لە شاری کۆیە. ئەم کارگەیە لە ساڵی 1996 بۆ 98 کاری کردووە و بە شێوەی فەل ئاوی تەماتەی بەرەم هێناوە. بەڵام بۆ ماوەی نزیکەی 18 ساڵ دەبێت ئەم کارگەیە لە کار کەوتووە و تاوەکو ئێستا نۆژە نەکراوەتەوە. زیاتر لە 10 ساڵ دەبێت کارگەیەکی پێشکەوتووتری دۆشاوی تەماتە بۆ شاری کۆیە هاتووە، بەڵام تاوەکو ئێستا ئەم کارگە نوێیە کاری پێنەکراوە. بەڕێوەبەرەکەشی دەڵێت هەر کەسێک دەیەوێت ئەو کارگە نوێیە بەکار بخات دەتوانێت داوا پێشکەشی وەزارەتی پیشەسازی هەرێم بکات. وا دیارە لە بەرنامەی حکوومەتدا کە کارگەکان بکاتن بە کارگەی ئەهلی، بۆیە داواش ئێستا لێرە من داوا دەکەم کە هەر کەسێک ئامادەیە بێ ئەو کارگانە بەکرێ بگری بۆ خۆی دروستی کاتن لە وەزارەتەوە ڕزامەندی بۆ دەکەن بۆ ئەوەی ئەو کارگەیە بەکار بخاتن. سەر ڕایبوونی کارگەی دۆشا و شوشتنەوەی خوری لە سنوورەکەدا جوتیارانی کۆیە دەڵێن ساڵانە زۆربەی بەرهەمەکانیان بەفیڕۆ دەچێت. بەشێک لە خاوەن ئاژەڵەکانیش کە ساڵانە جارێک خوری مەڕەکانیان دەبرنەوە دەڵێن لەبەر ئەوەی خوریەکە لە بازاردا پارە ناکات ناچارن فڕی بدەن و بیستێنن. خالید محەممەد NRT کۆیە.